دڵخۆشین ئێرە گێڵانە قەزایەک سەر بە پارێزگای کرماشان وەرزەکان تێپەر دەبن و سەرما و گەرما جەستیان ئازار دەدات زیاتر لە ساڵێک لە کارەساتی بوومەلەرزەی کرماشان تێپەر دەبێت بەڵام لەرزین و ماڵوێرانی و ئاوارەی لە کرماشان هەر بەردەوامە و ژیان لەو ناوچانە هێشتا ڕەنگی ئاسایی بەخۆیەوە نەدیوە فکری نامم که کلیجیری چادری ل منال من سرما خویدن حتی خواین دی آرامش نیری من لناو چادری ل فکری و حال من بکن بعد هیل حل و روز که هاتیه هنوز که هنوز حوالی نبودی حتی یه چون کانکس به نپیمان مثلا یه چه زندگی ایم دیریم که من لناو مثلا یه مالک باید نت زندگی بکیم خدا نبین یه چیش تا قبول دیرین وجدانن بعد حتی هیچ کمکی گو پیما نکردن که بان بوشن مثلا بزنیم این مردم چه زندگی لیره دیرن کی اصلا اوان هانه و بانه هوار لیمه یه پرسن که بینن بینن چه زندگی ایمه دیریم دیره کیمه گده خانم رمیا مالم رمیا ارز کنم که بکیمن هچه که ترما کش دامان نجره سیا چادر یه ایمه آخر آبادی گیلانی من ولا هیچ گو پیما نگه رسی زلزله اولنه پاری ایمه یه در تعمیل بعد از آوردی لانو لشون تعمیل اوسا لانو لزر زردی اجرا و پهاتی و دی قابل استفاده نیا. به وقتی قام قامی گلان ل آکامی دوبو ملرزی سالی پارو امسالیش زیادتر ل 15,000 خانو ل قضای زیانیان پیگشت و ل آکامی بو ملرزه که امسالیش نزدیک 800 کس بریندار بودن. خەڵکەکەی دەڵێن حکومەت پاشناوی قەربێ داوەتە پاڵ ناوی شارەکەیان بەڵام لە هەموو کەس قەریبترن چۆن تا ئێستا پاشماوەی 8 ساڵەی شەڕی ماڵوێرانکەری ئێران و عێراق لەسەر ناوچەکەیان نەسراوەتەوە کەچی بەشی ئەوان تا ئێستاش ئاوارەی و ماڵوێرانیە گلەی ئەوەش دەکەن نە حکومەت ئاوەڕێیان لێ دەداتەوە نە میدیاکانیش باسێکیان لێ دەکەن خەمی ژیان داهاتوو نیشتمان لە نێو خێوەتەکاندا تێکەڵ بە ئازاری کەمتر خەمی حکومەت بووە و هیوا دەخوازن کە لە زووترین کاتدا ئاوەڕێیان لێ بدرێتەوە